ولا بيستي محرمين وبرو خيبر الرين يا بيغمري خوايا صلى الله عليه وسلم صدو شستو هشت كيلومتر من بريوا بيغمري خوايا صلى الله عليه وسلم دمو ايوارا اجن اوي نجي عسريا يعني بجماعات بو اكات اتر تاريكو ليل. طبعا اگر هلا نبم لمانجي بيجو ششايا باج عسر استرکه وردا وردا ورد دنیا تاریخه کا پیغمبري خواص صلى الله عليه وسلم فرمي به هزارو شوارفه صحابيه کي اواني كلا صلح حديبهه بش دربون وکاته کي پیغمبري خواص صلى الله عليه وسلم فرمي غنيمه تفخي اواني كلا لم جنگيادس مان کي وي تنها بو او کثانه له صلح حديبهه بش داريان كردوا او ک سيتر ک دي بش برينه کي وي 200 کەسێک زیاترمانەیەەکە، ئەلێن ئێمە هیچمان ناوێ تەنها بوو ئەم جنگی. ئتر هەندێکیان هەر نێتێکیانە بوو بێ مهمەوەە نزییکی چگە لاات سەرچاوەکانە هەندێک گە ف من ۶ ئەم ئوسلحیشهی بێە و هەندێکی ژلێرە و لەوێ بەشدارییان کووە کەرە 200 تێپەڕیون. درەنگتر هاتومن یازووتر مهمەوەەیە لەم جنگی بەشداری بوون بۆ یەختلاافێک گلاڕیوایەتەکانە هەیە ئایا ۶ یا ١۶. بلام هزار شو صد بيقين هي اواني صلح الحديبيه كاتك خاص الله عليه وسلم فرمي امتن روشهاتين ببي وهي لكن اتر خارنك حاضر كان او فرموديك كبيغمري بيغمري خاص الله عليه وسلم فرمي طعام الاثنين يكفي ثلاثه خوارني دوكاس خابي دوكاس بشيسيا كزكا ألم يا فرمويتي فرميتي تفاقك أجرتي كما بلام لسر

من پێغمەری خواستە لە الله وواال ووسەلم کە چوبێ بۆ ەزوەکان لە جێگەی خۆی کەسێکی داناوە بە پێی سەرچاوەکان سباعی کوڕی ئورفەی داناوە لەمەدینەیە کە لەجێی خۆی نوێ ژیان بۆ بک و عموراتی مدیینەی منە وەرە برێتە ئەشتۆ. وەلمم جەنگەیاخۆشەویستانم بە پێی سەرچاوەکان بی ئافرەت بەشداری کردووە. ڕوخستیان خواستو لە پ پێغەمەری خوااستە لە ڵ لە ووسلم وااتوربوو بۆە جگەا و پێغەممەرگیان دەسینە هێناوەتەڕیان و ڕێ پێداون کەواتە فرست پشتی شێری بەرەکەوێ لە بەشداریکردنیگەیاننی ئەم پاممە پیرۆزەیە. پمەری خواست لە الله عليهی وسلم بۆ زۆربەی جنگەکان عادەت وا بووە بەرە بەیان هێی بردووە ئەو شو لەوێ ماونەتەوە بۆ بەینی پێش دەرکەوتنی خۆر نوێشی بەینی بە جەماەتەکەن هێر شەبن بۆ قەڵکەن.تەمەەن خوۆشەویستانم بە ڕۆشتنی پێغەمەی خواست لە الله و ع عليهلەی وسلم تا هاتنەوەی نزییکی دوومانگیان پێچوە. دو تفاقی ١ بۆ ١۶ ئەم جیشە ئەم سوپایە خواردنی پێویستە، بان نەوەیان ئەبێ چۆن خەوت بن شێوازی تۆرسیە گرنی خەوەکەیان چۆن چۆنی بێ لە شەو ڕۆژێکا چەند کاشبێر خەویان بەرکەوتوبێ ڕاست ئێمە بەس ب نەپێشایی خۆتان ناڕحەتی زۆریان توش بووە بە پێغەمەری خوۆشەوەستە لە اللا و لێستلمم، و لەلمم جەنگە ششا پێغەمەی خواستە لەلا و لێستلم بریندار بووە هەندێک قەڵان تەوتوان لە دەرسی پێشوا هەشت قەڵا بوون سیانیان لەوبری گەڕەکەی ئەو بەرەوە و پێنج شیان لەم بەرەوە. هەندێک قەلایان دەڕۆژی خەیاندووە هەندێکیان چواردە ڕۆژی خەیان دووە بۆ ڕزگارکردنی قەلاکە، وردەکاری قەلاکان باز ناکەین هەوڵ لە دەرسی ئەمشەوەلای خبەر گارکرده قلاکە کۆتایی پێبێنین.تەبەن خۆشەویستانم قەلای نناهاییم قلای یەکەمیان مسلمانە زۆر گیرە خۆن بە دەستیەوە. یعنی ئالای مسلمانان ئەدرسە دەرسی ئەو بکری صدیق. عنی هەتاێوارە جەنگەکەن ناگیرێ. بوس بيني ادريس دس عمر كوري خطاب بأوا بكم الله أصحابي كرامة كتن روجك بردوام بن لروجي نوهما اتخريك أصحابي كرام هلاك بن لو وقتنا رحت يكانا في غمري خواص صلى الله عليه وسلم فرستي هنا ويكسر وري داون، دمو إيواريا هلاكن نانا خون، سأنان إكي ترشون شونيان يعني بياكر ذات صلى الله عليه وسلم فرمد الله دل دڵ لە دڵێن سبینێ ڕایەکەمان، ئاڵکەمان ئەدەینە دەست کەسێک ئەم خوا و پێغم مەری خوای خۆشەوێ و خوا و پێغە مەری خواش ئەمیان خۆشەوێ.وەمەری کووری ختاب بە فەرمەی وڵی هیچ کااتە حەزم بە بەرپسیارەتی نە کردو ئالم کاتەیە حەزم بەەرپسیارەتی بوو بۆ ئەوی ئەوشهادتە بەر منکەوێ. هەر هەمویان گوێ قاخن بۆ ئەوی کە بزان سوێنێ ئە ئەم ئە ئالاایە ئەدرێتە دەستی کێە بۆ ڕزگاکردنی ئەم ققاللایە ئەم قلای کە نۆ ڕۆژە گیریان خواردەوە بەدەستیەوە. سبینێ شەوە خەوتون سبێ. بۆ نوێشیش بەیانی بە جەماعات نوێشەکەن، هەمووی متابعی وەزعکەەکە لە سەفەکانە دانیشتون پێەمەری خوۆش لە الله هە عليهالی وەوسەر لەگەڵ یانە دانیشتوە، لەگەڵ ساواوکردنی نوێژی جەماعات و زییکور ئەوورادەکانی خۆیاناو بەدەست بەسکردنەوەی دوعاکانێک کە لە هەموو غزایەک پێیغمەری خو ساڵوسلمم بەدەستە جەمری دۆعایان کردووە لە هەموو کاتێک ساح ئینسانی ئێماندار ولمم کاتشئمە پێویستیمان زۆر بەدوعاە و ئەو مسلمانانش کە هاوارەکەن ولهی ئەڵێن ئێمە هیچ ما لە ئێوە ناوێ مەەن جنگمان بۆ بکەن، بستەنها بدڵێکی ساافەوە لە کاتەکانە کە دعاکان گیران ئێوە دوعامان بۆ بکەن. حددی قلێ مەین لەمەیا بەشداد بین.